سڵاوتان لێبێت. کاتێک هەر یەکێک لە ئێمە کە دەستی یان هەر شوێنێکی تری لەشی بە چەقۆیەک یان بە هەر هۆکارێکی تر بێ ببڕێت شلەیەکی سووری لێ دێتە دەرەوە کە پێی دەوترێ خوێن و هەمومان دەربارەی ئەوە شارەزاییمان هەیە کە ئەگەر هات و بڕێکی زۆر خوێن لە لەشمان بێتە دەرەوە کاریگەری نێگەتیڤی دەبێ و لەوانەیە بگاتە تا ئەو حاڵەتەی کە ژیان لە دەست بدەین بۆیە هەر زوو هەوڵ دەدەین شوێنی برینەکە دابپۆشین و نەهێڵین چی دیکە ئەم شلەیە لە لەشمان بێتە دەرەوە کە ئەمەش مانای وەیە هەمومان بیرۆکەمان هەیە لەسەر ئەوە کە تا چەند ئەم خوێنە گرنگە بۆ ژیان و بۆ مانمان لە ژیانە کە بەت بتوانین ڕۆژانە کارەکانی خۆمان جێبەجێ بکەین لە هەمان کاتیشە ئەم خوێنە بۆ بە ڕەمزی زۆر شت تەنانەت لە بواری خۆشەویستی تەنانەت هەندێک جار لە چارەسەرکردنی کێشە کۆمەڵایەتیەکان چارەسەرکردنەکەیان بە خوێن ناو دەبرێ کەواتە خوێن بۆ بە بەشێکی زۆر زۆر تەواو لە ناو کۆمەلگاکەمانە و لە ناو هاوڵاتیانە باز دەکرێت بەڵام لەوانەیە هەندێکمان زانیاریمان نەبێت لەسەر ئەوەی ئەم خوێنە لە چی پێک هاتووە چۆن دەتوانرێت لە کەسێکەوە بۆ کەسێکی تر بگوازرێتەوە و لە چه حاڵەتێکە پێویستە ئەو کەسە خوێن وەربگرێ و ڕێگاکانی باشترکردنی خوێنی جەستەمان چۆنە بۆیە ئەم بەرنمەیەمان تایبەت کردووە بەم بابەتە گرنگە ئەویش بە میوانداری بەڕێز دکتۆر هونەر عومەر دڵپاک کە پزیشکی پسپۆڕی شیکاری نەخۆشیەکانی خوێنە و هەروەها خۆشی بەڕێزیان بەڕێوبەری بەشی زانستیە لە بەڕێوبەرایەتی بانکی خوێن لە شاری هەولێر. دکتۆر گیان بەخێربێی سەر سەر و سەرچاو. ئێمە پێشەکیەکمان دا و باسمان لێ کرد کە ئەم خوێنە زۆر جار باس دەکرێ و زۆر جار هاوڵاتیان دەڵێ ئەو کە فڵان کەس لە خوێنا گیراوە یان یەکێک بەدەستی ڕۆیشتووە بێ بچن خوێنەکەی بن ئەم خوێنە لە چی پێک هاتووە ئاوها تێکەڵ بووە بە قسە گشتیەکانی کە لە ناو هاوڵاتیانە باس دەکرێت؟ خوێن بێگومان بەشێکە لە شانەیەکە لە شانەکانی لەش و بە لایەنە زانستێکی جۆرێکە لە بەستەرە شانە. خوێن شلەیەکی وەکو باست کرد جەنابەت ڕەنگ سووری زۆر زۆر گرنگە لە لەشە لەبەرەوەی ژیان بەبێ خوێن مەحاڵە لەبەرەوە لە هەندێک سەرچاوەیە ناوبراوە بە سەرچاوی ژیان بە ئینگلیزی ژیان The essence of life ینی بڕبڕەی پشتی ژیانە بۆچی لەبەرەوەی هەموو ئۆرگانەکان هەموو بەشەکانی لەش سەرجەم شانە و خانەکانی لەش هەموو مان و نەمانیان بەستراوەتەوە بە خوێنەوە لەبەرەوەی خوێن سەرچاوەی گەیاندنی خۆراک و ماوەدی پێویستە بۆ ژیانی ئەو خانانە و هەر خوێنەکەوە ئەو خانە و شانانە پاکەکاتەوە لەو پاشەڕۆیانەی کە لە کردارەکانی ڕۆژانەیە دروست دەبێت لەو خانە و شانانەیە لەبەرەوە گەر خوێن نەبێت ئەو خانە و شانانە هەموو لە بێخۆراکی و لەبێ هیچیان بەدەست ناکەوێ وەگەر بەدەستی شامکەوێ پاشەڕۆکان کەس نییە خاوێنی کاتەوە هەموو خانەکانی لەش پێکهاتەی لەشی مرۆڤ لەسەر خوێن ڕاوەستاوە بە شێوەش دروست کراوە کە پێکیان و بەستێتەوە وەکو یەکیش خوێن فەرقیان ناکە لە بینی شانەیەک بۆ شانێکی نەخێر بە هەمویان بە یەک شێوە ئۆکسسیجین و خواردنیان دەدات هەمویان بە یەک شێوە ئۆکسسیجین و خواردنیان پێگەێنێ و پاکیشانەکاتەوە لە پاشەڕۆ لە هەندێک حاڵەتی تایبەتانە بێت کەوا پێویستەکە فسیۆلۆجی لەش وا پێویستەکە ئەو خوێنە بۆ بەشێک لە لەش زیاتر ڕەوانە بکە وەک لە بەشێکی تر لەبەرەوەی ئۆرگانەکانی لەشیش هەیانە گرنگە هەیانە گرنگترە لەبەرەوە لە کاتی کەم خوێنیە لە کاتی خوێن بەربوونە فسیۆلۆژی لەش وا کاکە خوێن زیاتر بۆ ئەو شوێنانە بنێرێک کە گرنگتر کەسەکە ژیان وەک لەوانەی کە گرنگە بۆی پارێزگاری لە ژیانی ئەمە شتێکی کاتیە و دوای دەگەڕێت کاتیە هەتاوەکو ڕێژەی خوێنە گەڕێتەوە ئاستی ئاسایی. زۆر باشە ئێمە ئێستا دەمانەوێت بزانین هاوڵاتی دەربارەی جۆرەکانی خوێن چ جۆرە زانیاریەکی هەبێت لەبەر چی پێویستە مەسەلەن هەموو کەسێک بزانێت چ جۆرە گروپێکی هەیە یان جۆری خوێنەکەی چییە؟ بەڵێ طبعا جۆرەکانی خوێن گروپی خوێنمان زۆر زۆرە ینی دابش کراوە بە ژێرەی ئەو ئەنتیجینانەی کە لەسەر خڕۆکە سوورەکان هەیە ژمارەی ئەنتیجینەکان زیاد لە 600 ئەنتیجین کە تا ئێستا ڕیکۆرد کراوە. ئەم ئەنتیجینانە بریتین لەو دژەتەنانەی کە مەسەلەن توانین بڵێین کە بێتە هۆی دروستبوونی دژەتەن لە ناو لەش. بەڵێ جۆرە پرۆتینێکە لەسەر دیواری دەرەوەی خڕۆکە سوورەکان هەیە کە بە مەوادی تایبەتی لە تاقیگەکانە تۆ ئەیناسیتەوە کە چ جۆرە ئەنتیجینێک لەسەر ئەو خڕۆکە سوورە هەیە. ئەوانە دابەش کراون بەسەر نزیکەی 35 گروپە یعنی 35 جۆر گروپی خوێنمان هەیە بەڵام لەو 35 گروپە دوو گروپیان زۆر سەرەکی و زۆر گرنگن کە ئەوانش گروپەکانی ABO یان پێڵین یەکەم و دووەم گروپی RH یان پێڵین کە ناو خەڵکە RH ەکە بە زائید و ناقص ناسراوە. گروپی ABO چوار جۆرمان هەیە گروپی A مان هەیە گروپی B گروپی AB لەگەڵ گروپی O بۆ ئەم چوارە. هەر یەکێکیان هەمانە RH ەکەی positive RHD پێڵین positive ە هەمانە negative ە کە خەڵگەڵێ زائیدە یان ناقسە کەواتە بێ بە هەشت جۆر گروپ بۆ A زائید و ناقسمان هەر کەسێ دوو دوو جۆری بەرەکەوێت بڵێ بەڵێ هەر جۆرێک لە AB لە AB O یەکان یان زائید یان ناقس چوار لەو لاش دوومانەیە ئەبێ بە هەشت گروپی سەرەکی کە لە ناو زانست و لە ناو خەڵکیشە ئەو چوار جۆرە زۆر زۆر بەکارهێنری وەکو بەکارهێنان گروپەکانی تر کە وەکو باسم کرد نزیکی 35 گروپێ ئەوان تر گروپی بچووکترن و کەمتر گرنگن لە حاڵەتی زۆر تایبەتانە بێ کەس بە دوایانە ناگەڕیان لەوانەیە بۆ کەسانی پسپۆڕی وەکو ئێوە گرنگ بێ ئەو جۆرانەی تر تا بتوانن لە بواری پزیشکیدا سوودی لێ بین و ژیانی کەسەکانی پێ ڕزگارکەن بەڵام ئەو کەسانە لەبەرچی ئەبێ مەسەلەن کەسێکی ئاسایی پێویستە بزانێ چ گروپێکی هەیە و چ جۆرە RH ێکی هەیە ڕاست positive ە یان negative ە یان ناقسە یان زائیدە؟ بەڵێ بێگومان ئێمە هەمومان مرۆڤین هەمووشمان لە دەرەوەین و هەمومان ئەگەری ئەومانەیە کە دووچاری ڕوودا و بریدار بوون کارەسات نەخۆشی هەر حاڵەتێکی تر ببین لەوانەیە تووشی ڕووداوێک ببی ئەوەندە کتوپڕ بێ لە نەخۆشخانە کاتی ئەوەیان نەبێ خوێنت لێ وەرگرن و بنێرنە تاقیگە تا بزانن گروپی خوێنەکەت چییە بەڵام ئەگەر نەخۆشەکە ئاگاداری خۆی بێ هۆشی هەبێ و بزانێ گروپی خوێنەکەی چییە بە دکتۆر و کارمەندەکان گەر لێی بپرسن گروپی خوێنەکە چییە بڵێ من گروپەکەم ئەوەیە بە دڵنیاییەوە بزانێ ئەوەیە کارئاسانییە بۆ کارمەندان و بۆ پزیشکان بۆ نەخۆشخانەکە و هاوکاری خۆیەکە تا زووتر بگا بۆ خوێنەی کە پێویستیەتی ئەگەر پێویستی کرد کەواتە هۆکارێکە بۆ ئەوەی زیاتر بگات بە بە چارەسەری پێویست ئەگینا ئەگەر وانە بێ بێ دکتۆر و کارمەندەکان لە نەخۆشخانە بە کوێرانە گروپێکی خوێنی ئۆی بۆ هەڵبژێرن تی بکەن کە لەوانەیە دەگمەن بێ لەو کاتەیە یان نەبێ بەڵام لەوانەیە گروپەکەی خۆی لە خەستەخانەکە لە بانکی خوێنەکە بەردەست زۆر زۆریش زۆریش بێ بەردەست بێ بەڵام لەبەرەوەی ئەو نازانێت گروپەکەی چییە هەر لەبەر ئەمەشە ناسنامەکان بەڵێ پێویستە جۆری بێگومان گروپی خوێنەکە بەڵێ لەسەر ناسنامە بۆ چیە نووسرێ بۆی لەو کاتە ئەگەر نەخۆشەکە هۆشی نەبوو واتە ناتوانن پرسیاری لێ بکەن تۆ گروپی خوێنەکە چییە بەڵام ئەگەر ناسنامەی پێ بوو تەماشای ناسنامەکەی لەسەر ناسنامەکەی نووسرابێ لەسەر ئەوەی کە لەسەر ناسنامەکە نووسراوە ئەتوانن بە تەلەفۆنێک لە بانکی خوێنەوە خوێنی بۆ ئامادە بکەن. گەر ئەمە یەکەم زانیاری ئێمە پێویستە هەمومان هەڵگری ناسنامەیەک بین کە جۆری گروپی خوێنەکەمانی تێدا بێ ناقسە یان زایدە زۆر باشە یەک زانیاریەگەر بمبوری لێرە زیاد کەم ینی جاری وا هەیە لە کاتی پێناس دەرهێنانە لە کەسەکە پشترێ گروپی خوێنەکە چییە نازانێت گروپی خوێنەکەی چییە قەت پشکنینی نەکردو بۆ گروپی خوێنەکەی خۆی چییە هەر لە خۆی وەڵێ ئۆزایت کە ئەمەش شتێکی زۆر ڕاست نییە کە ئەمەش ڕاست نییە یان گروپێکی ترەڵێ چی هات باشتر وایە هەموو لایەنە پەیوەندیدارانەش کاتێک کە ناسنامەکە دەرێنن داوای بە پشتبەستن بە پشکنینێکی تایبەتی گروپی خوێن ئەو کات زۆر بکرێت ئەم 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 تێبینیە بە بۆ هەردوولا بۆ لایەنی پەیوەندیداریش و بۆ هەردوولا بەڵێ زۆر باش ئێمە هەموومان باسمان و لەسەر ئەوە ڕێکەوتوین کە خوێن ڕەنگی سوورە پێکهاتەی ئەم خوێنە چیە ینی تەنها مادەیەکە کە ڕەنگەکەی سوورەکە یان چەند بەشتری هەیە ئەگەر بەپی ئەو زانیارن کە پێویست بێ هاوڵاتیان لەسەری بزانن جارە خوێن خوێن بۆ ڕەنگی سوورە بەڕای من ئەوە ڕەحمێکی پەروەردگارە بۆ مرۆڤایەتی کە خوێن ڕەنگی سوورە لەبەرەی هەمانەزانین درێژە شەپۆلی ڕەنگی سوور زۆر زۆرە لە دوورەوە ڕەنگی سوورە بینرێ هەر لە بەش لەبەرەوەشە زۆر لە ئۆتۆمبیلەکانی فریاکەوتن گڵۆپەکانیان سوورە بۆی لە دوورەوە ببینرێ خوێنیش لەبەرەوەی ڕەنگی سوورە ئەگەر تەنها دڵۆپێک لە لەشی مرۆڤ بێتە دەرەوە ئەو کەسە هەستی پێەکە لەبەرەوەی ڕەنگی سوورە و زۆر بە جوانی دەرەکەوێت لەبەرئەوەی ئەوەندە گرنگە پەروەردگار بە ڕەنگی سوور دروستی کردووە بۆیە هەر دڵۆپێکت لێ بچێت تۆ بە زووی بیبینی و بە زووی فریای خۆت بکەوی و پشکنین و بەدواداچوون بۆ خۆت بکەی بزانی ئەو خوێنە بۆ لە هەر لەگەڵ هەر شتێکا بێتە دەرەوە لە پێستەوە بێتە دەرەوە لە ڕێی میزەوە بێتە دەرەوە لە ڕێی پیساییەوە بێتە دەرەوە بە هەر شێوەیەک بێتە دەرەوە نە ڕەنگەکی سوور و جوانە لە دوورەوە یان زۆر بە ئاسانی هەستی پێەکەی و فریای خۆ دەکەوی ڕەنگەکەی بە چی سوورە خوێن پێک هاتووە لە دوو بەشی سەرەکی بەشێکیان خانەکانی خوێنە بەشەکەی تریان شلەی خوێنە ئەگەر کەسێکی ئاسایی خوێنەکە ئێمە centrifuge کەین لە تاقیگە جیابێتەوە بۆ دوو ئەو دوو بەشە سەرەکیە تقریبا 45 لە سەدی خانەکانی خوێنە 55 لە سەدی شلەی خوێنە کە پێڵەن پلازمای خوێن خانەکان تێدا مەلاکن بڵێ خانەکانی خوێنیش سێ جۆرمان هەیە جۆر یەکەم خڕۆکە سوورەکانە ئەوانەیە کە ڕەنگی سوورە بەخشێ بە خوێنەکە سەیترن بەڵێ خڕۆکە سوورەکە ژمارەیان زۆر زۆرە لەبەر ئەوەی مادەیەکی تیا پێڵین هیمۆگڵۆبین هەڵگری هیمۆگڵۆبینە کە فەرمانی خڕۆکە سوورەکانیش بەهۆی ئەم هیمۆگڵۆبینەوەیە. کە فەرمانەکەی گواستنەوەی ئۆکسجینە لە سییەکانەوە بۆ هەموو شانە و خانەکانی لەش. ئەم هیمۆگڵۆبینە لەبەرئەوەی مادەیەکی مادەی ئاسنی تیایە بە ڕێژەیەکی زۆر مادەی ئاسنی تیایە لە کاتی کارلێکردنی لەگەڵ ئۆکسجینە لەگەڵ دوانۆکسیدی کاربۆنە ئەو ڕەنگە سوورە بەخشێ بە بە هیمۆگڵۆبین لەبەرەوەی خڕۆکە سوورەکانیش پڕن لە هیمۆگڵۆبین لەبەرەوە ڕەنگیان سوورە لەبەرەوەی زۆرترین پێکاتی ناو خوێنەکەش خڕۆکەی سوورە لەبەرەوە بە دڵنیایەوە خوێنەکە ڕەنگی سوورە خانەکانی تری پێکهاتەی خوێن خڕۆکە سپییەکانمان هەیە کە ئەوانیش پێنج جۆرن، لەگەڵ خەپلەکانی خوێنمان هەیە. کە ئەمانەش دەبێنە هۆی خوێنمەیین و هەر یەکە و فرمانێکی تایبەتی هەیە. بەڵێ خڕۆکە سوورەکان بڵێین بەس با لە ڕەنگە سوورەکە پێکهاتین لەوەی کە خڕۆکە سوورەکان دەوێت. بێگومان ئێمە هاوکارانم سەردانی بەڕێوەبەرایەتی بانقی خوێنیان کردو کە جەنابیشت لەوێ ئیش دەکەی لەوێ چەند هاوڵاتیەکیان بینیوە و بە شێوەیەکی گشتی با بزانین چی لەوێ دەگوزەرێ ئەوە ببینین و پاشان دێینەوە لەسەر بابەتێکی گرنگ کە ئەویش خوێن بەخشینە درێژە بە بەرنامەکەمان. تقریبا شەشەم جار بەخوێنم بەخشم بۆ بۆ نەخۆشەکان و بۆ ئێمەیان بۆ خوشکێکی خۆمە بۆ عەمەلیاتەکە و عەمەلیاتە چەند جارێکە بەخشبووم بۆ خەڵکی کە ئاوا بەخێر داوا لەو کەسانە کە خوێنیان تیایە خوێنیان ببەخشن خوێن بۆ کەسانێک کە نەخۆشن کەم کەم دەرامەت و کەم توانان. ژنی برادەرێکمانە جا 12 نەفەر پێویستە لەبەر هەندێ هەموومان هاتینە بۆ بە خاترە ئەو نەفەرێک خینی بدەین فەرز کرا کە چەند جار عەمەلیات بوومە عەمەلیات نەبوومە چ نەخۆشیەکم هەیە نییە بەێ خواندایە خینەکەم کە هەیە نییە چ نەخۆشیم لێ نەبێت مشکلە نەبوو دەبی هەموو کەسێک بێت بۆ مەسەر خێرخوازی خینە بدەتە جەماعەتی پێویستیە چکو زۆر نەخۆش هەیە مەسەر ئێستا خینی پێویستە لە دەریش هەیە نەفەر زۆر هەیە مەسەر دەری خینمان پێویستە دەبی هەموو کەسێک ئەو بیچ ڕۆژ دیار ناکات سبەی ژنێ من یاوی دی منداڵێ دی ئەمە نەخۆش دەبم ئەوی دی نەخۆش دەبی هەموو کەسێک دەبی لەو خزمەتەی ئامادە بیت. یەکەم جارم هاتم بۆ خوێن بەخشم ئەگەر نەخۆشە بی شتەک بی خۆبەخش بی یانی بۆ خوێندان تەبعەن ئامادەم هەر کاتێک بێم یانی ئەگەر داوا بکەن دێم بۆ خوێن بەخش ئەوڕۆکە بۆ ئێرە بۆ پێشمەرگەیە شتەکە شتەک دەبیتن هەردەم دەبی خوێن زیاد هەبیتن منیش یانی هیچ مشکلێکم نییە دێم هەر جار پێم بکرێ دێم یانی لی لە دەستم بێتن یانی خوێن بەخشین شتێکی ئەوەندە زەحمەت نییە جێمان هەیە فەرمونون وەرن ینی ببەخشن چونکە خوێن شتێکی زۆر زۆر میمە خەڵک هەیە دەم ینی لەسەر ئەو خوێنەی محتاجە هیچ مشکلێکشمان نییە بۆ ناین ینی بۆ خوێن بەخشی خۆ زۆر زەحمەت نییە. ئەو کەسانێک کە بە نیازی خوێن بەخشین سەردانی بەڕێوەبەرایەتی بانقی خوێنی هەولێر دەکەن پێشەکی بەشی فۆرممان هەیە ئەو فۆرمە چەند زانیاریەکی تایبەت هەیە بە زانیاری کەسی خوێنبەخشەکە وەکو ناوی تەواو زایدەن ژمارەی مۆبایل و چەند زانیاریش کە تایبەتە بە کەسی خوێنبەخشەکە پاشەوی چەند پشکنینێک ئەنجام دەدرێت بۆ هەر کەسێک کە خوێن دەبەخشی ئایا بۆی دڵنیابین لەوەی ئایا ئەو کەسە توانای خوێنبەخشینی هەیە یاخود نا گروپی خوێن تەوان وەکو ئەحسایە وەکو داتایەک عاتەن لە بەزمەت خۆمان شاری هەولێر زیاتر O زائید زۆرترین با بڵێین ژمارەیە پاشەوی A زائید B زائید AB زائید ئینجا ناقسەکان دێن بەو شێوەیە بەس ئەمە لێرە وەکو بانقی خوێن ڕەسیدێکی احتیاطێکی دیاریکراومان هەیە دائیمان لەو ڕێژەیە لە هەر هەموو گروپەکان دەبێ وەکو بانق مەوجود بیت لە کاتێکی تەنگانە لە کاتێکی با بڵێین bleeding ەکە یان حادیسەیەکە شتێکە ئەو خوێن وەکو ڕەسید هەمانە سیستەمی خوێن بەخشینمان لێرە دوو جۆرە یەکێکیان لە جیاتی دانانە بە مانای ئەوەی ئەو کەسێک کە نەخۆشی هەیە خوێن بەخشی خۆی کەسوکاری خۆی دێن یان ناسیاوی خۆی دێن تن دێرێ خوێن دەبەخشی بەشیش تریشمان هەیە کەوا خۆبەخشن کەسانی خۆبەخشن خوێن دەبەخشن لە خۆشحاڵیەوە لە پێش 2013 کە دەستمان بە ئیش کرد ئێمە وەکو بەڕێوەبەرایەتی بانقی خوێن ڕێژەی خوێنبەخشی خۆبەخش لە 10% کەمتر بوو ئێستاکە بە لەڕێی با برێن میدیا و لەڕێی سیمینار و ئەوانە توانیمان هاندان هانی خەڵک بدەین ئەو ڕێژەیە بگاتەوەی سەرووی 40%. دەستان خۆش بێ کاک دکتۆر ئیشێکی زۆر پیرۆز و گەوراکەن نامەوێ. پرسیارەکانی من وەختێکی زۆرتر بە دەمەوێت بەڕێزت لەو ماوەی کە لە بەرنمەکە ماوە پێمان بڵێ فەلسفەی خوێن بەخشین چییە؟ کێ پێویستە خوێن ببەخشێ و ئەم خوێنە ئێوە چۆن مامەڵی لەگەڵەکەن؟ بەڵێ. فەلسفەی خوێن بەخشین چییە؟ لەبەرەوەی باسمان کرد کە خوێن چ گرنگیەکی هەیە بۆ ژیانی مرۆڤ. لەبەرەوەی خوێنی شتێک نییە لە کارگەیا دروست بکرێ یان لە هیچ شوێنەکە جێگرەوەی هەبێ جێگرەوەی نییە کەواتە نەخۆشێک یان بریندارێک کە پێویستی بە خوێن هەبێ لەبەرەوەی خوێنێکی زۆری لێ ڕۆیشتووە تەنها چارەسەر وەرگرتنی خوێنە لە کەسێکی ترەوە کە بەشی ئەوە خوێنی تایە کە هەندێکی لێ ببەخشێ بۆ نەخۆشە ئەمە لێرە فەلسەفە و گرنگی خوێن بەخشینەکە ئێستاش هیچ دروست نەکراوە دۆشیەکی دەستکردنی هەیە شتێکی بەسیت هەیە بەڵام قەت جێی ئەو خوێنە ناگرێتەوە کە لە مرۆڤێکە هەیە بگوازیتەوە بۆ نەخۆشێکی تر بۆ کەسێکی تر کە نەخۆشە بڵێن لە مرۆڤ ینی ئێمە گەر بپرسین خوێن بەخشینەکان ینی لە کێکۆ دەستی پێکردو ئێمە مجارێزانیومانە کە کەسانێک خوێنی خۆیان بەخشی و پێشکەشی گەل و وڵاتەکەیان کردو پێشکەشی قەزیەکیان کردو بەڵام لە بینی دوو کەسە لە کێکۆ دەستی پێکردو؟ خوێن بەخشین لە جەنگی جیهانیەوە دەستی پێکرد. خوێن بەخشین و فەلسفەی دروستکردنی بانکی خوێن و کۆگاکردنی خوێن و هەڵگرتن و ئامادەکردنی بۆ کاتێک کە نەخۆش پێویستی پێ بێ بەهۆی جەنگەوە پێشکەوت. لە وەختی جەنگی جیهانی یەکەم و بە تایبەت لە جەنگی جیهانی دووەمە لە نێوان ئەو دوو جەنگەیە لە وابزانام لە 1936 یەکەم بانکی خوێن لە ئەمریکا دروست کرا دامەزرا. لەبەرەوە جەنگی جەنگەکانی جیهانی هۆکار و پاڵنەر بوون بۆ بەرەو پێشبردنی خزمەتگوزاری گواستنەوەی خوێن پێشتر هەبوو لە ساڵی 1600ەکان و 1970ەکان و 1970ەکانیشە هەوڵ هەبووە بۆ خوێن گواستنەوە بەڵام زۆربەی ئەو هەوڵانە سەرکەوتوو نەبوون لەبەرەوەی زانیاریەکیان نەبووە لەسەر پێکهاتەکانی لە ئەنجامی گواستنەوەکەی ئەسڵەن بووبێتە هۆی مردنی کەسەکە بەڵێ بۆتە هۆی مردن تاک تاک هەوڵی سەرکەوتوو هەبووە ئەویش نەیانزانیوە بۆچی ئەوانە سەرکەوتوون بۆچی زۆربەی ئەوانی تر سەرکەوتوو نەبوون هەتا لە ساڵی 1900 زانایەکی نەمساوی بە ناوی کارل لاندشتاینەر گروپەکانی خوێنی دۆزیەوە گروپەکانی ABO دۆزیەوە دواتر گروپی RH دۆزرایەوە لە کات لە دوای دۆزینەوەی ئەو گروپانە ئەنجا زانستی بانکی خوێن و خزمەتگوزاری گواستنەوەی خوێن بەداخەوە لە ئەنجامی شەڕ بەڵێ بێگومان شەڕ بۆ هۆکارێک بۆ ئەوەی کە زاناکان و پزیشکان بگەڕێن بە دوای چارەسەرە لەبەروی بریندارێکی زۆری جەنگ بەهۆی نەبوونی خوێنەوە یان بەهۆی خوێنبەربوونەوە ژیانیان لەدەستەدا لەبەرەوە ئەو زانستە کەوتە کەوتنە توێژینەوە و بەدواداچوون و گەیشتنەوەی کە ئێستا هەمانە کە زۆر لە ئاستێکی پێشکەوتووە زۆر باشە کێ خوێن بەخشێت؟ لەلایەنی یاساییەوە هەرکەس لە هەرکەس تەمەنی لە هەدە ساڵ زیاتر بێ ئەتوانێت خوێن ببەخشێ وەکو تەمەن لە دوای تەمەن ئەبێ کەسێکی تەندروست بێ لەش ساغ بێ لەبەرەوەی ئێمە ئەو خوێنە وەکو چارەسەر وەکو دەرمان بەکاندێنێ بێگومان خوێن دەرمانە پزیشکەکان کە داوای خوێنەکەن بۆ نەخۆشەکانیان وەکو چارەسەر بەکارێنرێت لەبەرەوەی کە چارەسەرە ئەو کەسێک کە ئەو خوێنە بەخشێ بێ کەسێکی ساغ و تەندروست بێ چونکە جەستەیی و دەروونی جەستەیی و دەروونی ئێمە ناتوانین خوێنی نەخۆشێک بدەین بە نەخۆشێکی تر لەوانەیە هیچ مافێکیش نییە کەس ناتوانێت بانگێکی بکا بڵێ ئیلا بێ خوێن بەخشێ نەخێر نەخێر بە زۆر نییە ئەبێ خۆبەخشانە بێ ئەو کەسا بێ بە حەزی خۆی خوێن ببەخشێ ئەی چەند ناتوانن خوێن ببەخشن ئێوە مەسەلەن کەسێک ئەگەر نەخۆشی شەکری هەبێت توانێت خوێن بەخشی نەخۆشی شەکرە دوو جۆرمان هەیە جۆری یەکەم کە چارەسەرەکەی بە ئەنسۆلینە ئەوانە ناتوان خوێن ببەخشن لەبەر ئەنسۆلینەکەی کە وەریەگرن سەرچاوەکەی نازانین چییە بەڵام جۆری دووەم کە لەسەر دەرمانە لەسەر حەبە و بە شەرتێک ئەو کاتێک دێت بۆ خوێن بەخشین شەکرەکەیان لەژێر کۆنترۆڵە یانی لە ئاستێکی ئاساییە بێ ئەوانە ئەتوان خوێن ببەخشن کەسێک هەوکردنی هەبێ مەسەلەن هەوکردن هەڵامەتێکی هەبێ یان هەوکردنێکی ڤایرۆسی هەوکردنی هەوکردنی ڤایرۆسی چەند جۆرێکمان هەیە ڤایرۆسە سادە ئاسایەکان کە تووشی هەوکردنێکی چەند ڕۆژیمانەکەن و کەسە تای هەیە لەرزی هەیە دەرمانە خوا بە ناچاری ئەوانە ڕایانەگرین هەتا هەوکردنەکەیان چاکە بێ هەتا سێ ڕۆژ دوای ئەوەی هەوکردنەکەیان چاکەی بۆ دەرمانەکانیان ڕادەگرن دواتر دەتوانن خوێن ببەخشن بەڵام بۆ نمونە ئەوانەی کە هەوکردنی ڤایرۆسی جگەریان هەبووە یان ئێستا هەیانە یان هەڵگری ڤایرۆسی HIV یان هەندێک ڤایرۆسی ترکە ئەگەری هەیە بەهۆی خوێنەوە بگوازرێتەوە بۆ نەخۆش ئەوانە بۆیان نییە خوێن مەبەستی دامەزراندنی بەڕێوەبەرایەتیەکی وەکو ئێوە ئەوەیە کە کۆنترۆڵی کۆنترۆڵکردنی ئەو حاڵەتانەیە ئامانجی یەکەمی بانکی خوێنەکان دابینکردنی خوێنێکی سەلامەتە بۆ نەخۆشانی کە پێویستیان پێیەتی چونکە ئەوان نەخۆشن ئەبێ خوێنێکی پاک و سەلامەتیان بۆ دابین بکرێ چونکە گەر خوێنەکەش پاک و سەلامەت نەبێ لەوانەیە نەخۆشیەک بۆ سەر نەخۆشێکی خۆیان زیاد بکەی نەک سوودی پێ نەگەێنی بەڵکو زیانیشی پێگەێنی زۆر باشە کەسێک کە سەردانی ئێوە دەکا و مەبەستی ئەوەیە خوێن ببەخشێ ئێوە چۆن لەگەڵا دەست پێەکەن ئەو ڕێکارانە چییە چۆن دڵنیا ئەبنەوە کە خوێنی ئەو کەسە بۆ نمونە کەسێک تاتوێکی کردبێ یان شتێکی کردبێ ئێوە چۆن دڵنیا ئەبنەوە کە ئەتوانێت ئەم خوێنە ببەخشێت؟ بەڵێ ئێمە شتێکمان هەیە کە پێڵێن guideline هەڵبژاردننی ئەو کەسە بۆ خوێن بەخشین ئایا ئەو کەسە گونجاوە بۆ خوێن بەخشین یان نەگونجاوە کۆمەڵێک خاڵی زۆر زۆرە لە چەند لاپەڕەیەکە و لە لای ئەو کارمەند و پزیشکی کە خوێن بەخشەکە دەبینێت و هەڵسانگاندنێکی پزیشکی خێرای بۆ دەکا ئەو guideline ە هەمووی هەڵواسراوە و ئەوانی شارەزان ئێستا لەو بابەتەیە لە ڕێی چەند پرسیارێکەوە کە خۆی لە 19 پرسیارە ئەبینێتەوە ئەو 19 پرسیارە ئاڕاستەی خوێنبەخشەکە کرێ خوێنبەخشەکەش ئەبێ زۆر بە ڕاست و دروستی وەڵام باتەوە چونکە ئەوە ئەمانەتە ئەبێ زۆر بە ڕاست و دروستی وەڵامی ئەو پرسیارانە باتەوە لەسەر بنەمای وەڵامەکان و ئەو پرسیارانە بڕیارە درێ ئایا ئەو کەسە گونجاوە بۆ خوێنبەخشین یان نەگونجاوە ئەمە وەکو لایەنی پزیشکی کە پرسیاری لێکرێ و دواتر ڕێژەی هیمۆگڵۆبینەکەشی بڕیارە ئایا ئەو کەسە ئەتوانێت خوێن ببەخشێ یان نا بێگومان ئەبێ ئێوە ڕێژەی پشکنینی بۆ بەڵێ بکەن. ئەبێ ڕێژەی هیمۆگڵۆبینی لە ئاستێکی ئاساییە بێ نابێ ئەو کەسە خۆی کەم خوێن بێ ئەنجا خوێن ببەخشێ کەواتە ئەبێ ڕێژەی هیمۆگڵۆبین لە ئاستێکی ئاساییە بێ تەمەنی ئەبێ لە 18 ساڵ زیاتر بێ نابێ هیچ گیر و گرفتێکی تەندروستی نە ئێستا و نە درێژخایەنی هەبێ هەندێک حاڵاتمان هەیە دوای ئەخین بۆ ماوەیەک بە پێی حاڵەتەکە ماوەکانە گۆڕێ لە سێ ڕۆژەوە بۆ هەفتەیەک بۆ دوو هەفتە بۆ مانگ بۆ دوو مانگ بۆ سێ مانگ بۆ شەش مانگ بۆ ساڵ هەیشە بۆ هەتا هەتایە پێوتێت تۆ ناتوانانی خوێن ببەخشی لەسەر ئەم بنەمایانە ئێمە بڕیارین کە ئەو کەساتوانێت خوێن ببەخشێ یا ناتوانێت خوێن ببەخشێ زۆر جار پرسیار دەکرێ هاوڵاتی یان لەوانەیە ئێوەش تووشی ئەو نەوە حاڵەتانە بووبێتن کە کەسەکە دەڵێ ئەو خوێنەی کە براکەم خۆی بەخشیوێتی هەر ئەومان دەوێتەوە بیکەین لەشی نەخۆشەکەمان ئەو چۆن مامەڵێ ئایا ئەمە لە ڕووی زانستی ئێوە واکەن یان خوێنێکی ئامادەکراویان دەدەن نەخێر ئێمە خوێنێکی ئامادەکراو و کۆگاکراوی ئامادەمان هەیە بۆ ئەو کەسانی کە پێویستیان بە خوێنە ئەوەی کە یەت خوێنە بەخشی ئەڵێ من خوێنی براکەم یان خوێنی کەسوکارێکی خۆمم ئەوێت ئەو شتەمان نییە ڕاستی لە هیچ شوێنێکی دنیاشا نییە و ئەستن لەلایەنی زانستیەوە شتێکی باش نییە خوێن وەرگتن لە کەسی نزیکەوە لایەنی زانستیەوە شتێکی باش نییە هەندێک کێشەی تێکەوێت کە کێشەی زۆر گەورە گەورن گرفتی زۆر گەورن چارەسەریان نییە گەر ئەو کەسە خوێن لە کەسی نزیکە وەربگرێ ئەگەری هەیە تووشی ئەو کێشانە ببێ لەبەرەوە لە زانستا نووسراوەکە باش نییە خوێنی کەسی نزیکی خۆت وەربگری لەبەرەوە ئێمە خوێنی ئامادەکراومان هەیە ئەو نەخۆشی کە پێویستی بە خوێنە ئەو خوێنەش کە لای ئێوە ئامادەکراوە هەموو ستاندەرەکانی تێدا بێگومان بێگومان هەموو ستاندەردەکانی تیا ئەنجا چێتە کۆگا و ئامادابێ بۆ بەکارهێنان بۆ نەخۆش زۆر ستاندەردەکانی تیانە بێ ناگاتە کۆگا و لە پێش ئەوە چێ بۆ فەوتاندن یان لە ناوبردن باش کە یەکێک خوێنی بەخشی پاش چەندی تر ئەتوانێت خوێن ببەخشێتەوە بەڵێ کەسێک هەیە مەسەلەن خوێنی بەخشی بێ هات بێتەوە لایەوە بڵێن تۆ جارێ نابێ بەڵێ بەڵێ ئەمە ئەم ئەم کێشەیەمان هەیە لە ڕاستیە خەڵکانێک هەیە لە خەمخۆریانەوە پێیان خۆشە ڕۆژی دوو جار خوێن ببەخشن یان هەفتەی جارێک بێ خوێن ببەخشێ بەڵام توانای لەشی ئێمە ئەو توانایی نییە کە هەفتەی جارێک یان مانگی جارێک ئێمە بتوانین خوێن ببەخشین لەبەرەوەی ئەو خوێنە کە لەشی ئێمە چێتە دەرەوە کۆمەڵێک ڤیتامین و مادە و ئاسن و ئەو شتانەی زۆر لەگەڵ خۆی باتە دەرەوە لەش ماوەیەکی پێویستە بۆ پڕکردنەوەی ئەو کەمیەی کە دروست دەبێ لەبەرەوە لە پیاوانە نابێت لە دوو مانگ کەمتر بێ پێشتریان وت شش مانگ دوای کردیان بە سێ مانگ ئێستا guideline ی ئەمریکیڵە لە دوو مانگ ئەتوانی خوێن ببەخشیتەوە جارێکی تر ینی بە دوو مانگ جەستە ئەتوانێت بڵێ تەعویزی بەڵێ بە مەرجێک دیسان لە پشکنینەکان نابێت دەرچێت ئەگەر لە پشکنینەکان ئەو کەسە خەوی باش نەبێ خواردنی باش نەبوو بێ بێگومان تووشی کێشێکی تەندروستی بوو بێگومان نەیتوانی بێگومان بەڵام ئەگەر هیچ کێشەیەکی نەبێ دوای دوو مانگ ئەتوانێت بێتەوە پشکنینی بۆ کرێ گەر کێشەی نەبوو توانێت خوێن ببەخشێ سێ مانگ بێ لەوانەیە باشتر بێ بەڵام بۆ خانمان نابێت لە چوار مانگ کەمتر بێ کاتە بۆ پیاوان سێ مانگ دوو مانگیش دەتوانی وەربگرین گەر کێشەی خانمان لەبەر فەسلەجەی لەشیان لەبەر مانگانە سوڕیان هەیە سوڕی مانگانیان هەیە زۆر باشە بەو پێ بێ و کە بڵین بەڕێوبەرایەتی بانکی خوێن لە شارەکانی هەرێمی کوردستان لە کۆمەڵگایەکی مەرد و حەزیان لە کاری چاکەیە ئەبێ وەزعی بانکەکان باش بێ بێش بڕی ئەو خوێنی کە هەتانە لەوانەیە بە پێی جۆر بۆ جۆر فەرق بڵێ باشە من پرسیاری من ئەوەیە ئێ وەکو بەڕێوبەرایەتی بانکی خوێن چ پەیامێکتان هەیە دەتانەوێت چی بگەێنن ینی ئەو هاوڵاتیان ئێستا گوێیان لە ئێمە بۆ ئەوەی کە هەم بارودۆخی خوێنەکە باش بێ و هەمیش زانیاریان پێ بکاتێک کە سەردانی ئێوان خوێن بەخشین پێش هەموو شتێک کارێکی مرۆڤ دۆستانەیە ئەو کەسێک کە خوێنە بەخشێ ناڕاستەوخۆ بەشدارە بێ لە چارەسەرکردن و ڕزگارکردنی ژیانی کەسێک یان دوو کەس یان زیاتر چونکە ئەو خوێنەی کە بەخشێ جیاکرێتەوە بۆ پێکهاتەکان هەر نەخۆشی پێویستی بە پێکهاتەیەک هەیە کەواتە خوێنەکەیەوە گەر بکرێت بە سێ پێکهاتە لەوانەیە سێ نەخۆشی جیاواز سوود لەو خوێنەی ئەو خوێنبەخشە وەربگرن لەبەرو ناڕاستەوخۆ هاوکارە لەگەڵ پزیشک و لەگەڵ کارمەندان و لەگەڵ دەزگا تەندروستیەکان لە چارەسەرکردنی. نەخۆش و ڕزگارکردنی ژیانە کاتە پێویست ناکە پزیشک بی بۆی ژیانی خەڵک ڕزگارکەی خوێن بەخش بە تۆ بەشداری لە ڕزگارکردنی ژیانی خەڵکە. دواتر کەسانێک هەیە لەوانەیە حەزی لە خوێن بەخشین بێ بەڵام بواری نەبێ یان تااقەتی نەبێ بڵێ دەی ئەمڕۆ ناسبەی هەفتەیەکی تر دەچم ئەگەر ئەمڕۆ خوێنت بەخشی خوێن بەخشەکەش مرۆڤە وەکو هەموو کەسێکی تر لەوانەیە دوای دوو ڕۆژ ئەو کەسە تووشی ڕووداوێک کارەساتێک ببێ یان تووشی نەخۆشی ببێ پێویستی بە خوێن تێکردن هەبێ ئەگەر ئەو خوێن بەخش بوو بێ لەوانەیە خوێنەکەی خۆی ئامادە بێ بۆ بۆ خۆی بەکار بێنرێتەوە جارێکی تر لەوانەیە بۆ منداڵەکەت بەکار بێنرێتەوە لەوانەیە بۆ دایک و باوک و کەس و کارت. کەواتە ئێوە بە هەموو شێوەیەک داوا ئەکەن ئەو کەسانەی کە لە توانایان هەیە جەستەیی بێن خوێن بەخشن و بە فری ئەو حاڵەتانە بکەون کە ئەگەری ئەوەیە خۆیان و کەسوکارەکانیان داوام لە خەڵک ئەوەیە لە هاوڵاتیان ئەوەیە ئەوەی لە توانایدا هەیە خوێن بەخشین بکا بە دیاردەیەکی ئاسایی لە ژیانی ڕۆژانەیە بیکا بە بەرنامە بۆ نمونە بڵێ من هەموو بەهار و هەموو پاییز و هەموو هاوین و هەموو زستانێک ئەوە کاتە سێ مانگ سێ مانگ ئەمە لەوانەیە سوودێکی جەستەی هەبێ و لەلایەن دەروونیشەوە بێگومان هەبێ کاتی بەرنامەکەم کۆتایی پێ هاتووە زۆر زۆر سپاس سپاس بۆ دکتۆر هونەر عومەر دڵپاک کە پزیشکی پسپۆڕی شیکاری نەخۆشیەکانم هیوادارم هەمومان بتوانین بەو ڕێگایانی کە دکتۆر هونەر بڵێەوە باسی کرد ئەو زانیاریانەمان کە وەرگر لەسەر خوێن خوێنی خۆمان بپارێزین و جاروباریش بەخشینێکی لێ بکەین بۆ ئەوەی کۆمەڵگاکەمان لە کاتی پێویستە لە ڕێگای ئەو پزیشک و کارمەندانەی لەگەڵ دکتۆر هونەر ئیشەکەن بتوانن بە دەستێکی ئەمین و سەلامەت بگەێنەوانی پێویستیان هەموو لایەکتان هەر شاد بن و ئیشەڵا پێویستان بەخوێن.